Hello everyone, how are you doing? Welcome back to another lesson. I'm Khalad Shor from Koordin page and I want to warmly welcome you to another lesson. Today we have a new topic and today's topic is, let's be honest, we have studied this topic in the previous levels, but today we will study it again, but of course in an advanced way. Okay, it's not going to be as simple as the previous lessons. It's going to be a little bit complicated, so that's why we will study it again in this level. And of course today's topic is culture related things, okay, because if you remember in the previous lesson I told you that these 4 lessons are going to be almost about culture, and today it's about proverbs, okay, because using proverbs while you're speaking it just makes your speech more powerful and it's gonna be nicer. Okay, so سڵاتانە بەحەڕێ لەوانەیە ئەمڕۆماندا باسی بابەتێکەکەین کە لە ئاسەکانی تردا خوێندومانە، بەڵام لەمڕۆ بە شازێکی ئەدڤانستر پێشکەوتووتر دەیخوێنین. ئەوانیش بریتیە لەو شتانی کە پەیوەندیان بە کلتورەوە، چونکە لەوانەیە پێشتا پێم وتن کە ئەم بابەتانی لەم چوارەوانەیە دەیخوێن بە تەقریبی زۆربیان پەیوەندی بە کلتورەوە هەیە، بۆیە وانەیە ئەمڕۆ باسی پرۆڤێرب بکەین. گەلێ دەستیقەت بە پرۆڤێرب واتە پەند، بە کوردی خۆمان هەڵێن پەندی پێشینان پرۆڤێرب. بۆیە خۆشە زانی پندوانە پەیوەندی بە کلتورەوە هەیە. So today we will learn couple of English proverbs. هەر بۆ ئەمڕۆ خۆمان فێری کۆمەڵێک پرۆڤێرب و پەندی زۆر باشی زمانی ئینگلیزی ئەکەین کە ژمارەی پەندی زۆر باون و زۆریش مانادار و بەسوودن. Okay, so let's talk about the aims of the lesson first. The first aim we have here is asking what something means. Okay, so asking what something means, I think it's clear. چۆن پرسیارەکەی کە شتێک مانای چۆنە. And the next one is saying what something means. ووتنی شتێک کە مانای چییە؟ یەکێک لێتە پرسیار و شتە مانای چییە؟ تۆڵامی تۆ ئۆفلانە ماناکەیتی. So saying ووتنی مانای شتەکان. Look at the title of the lesson. It is what does it mean? What does it mean? ئەو شتە مانای چییە؟ What does it mean? Does it mean? ناڵی does it mean? Does it mean? فێری لینکینم کردن و زیاتریش فێر بن. What does it mean? ئەو شتە مانای چییە؟ Okay, so let's look at the vocabulary section first and learn a couple of English proverbs. So match the words and phrases to make a correct proverb. لێرە کۆمەڵە گوشەمان هەیە، باشە، و لێرەش کۆمەڵە ماناکانیمان هەیە. بە یەکیان دەگەیەنین ئەم پەندانە کە مانایان چییە؟ بۆ نمونە من چەکەم یەکەم جار ئەم وشانەی کە لە لای دەستە چاپان یەک بێک بۆتانەکەمەوە بە کوردی. Diligence واتە هەوڵدان. Diligence واتە هەوڵدان. Haste واتە پەلەکردن. Charity واتە کاری خێرخوازی. Ignorance واتە ئیهمالکردن، ئیهمالی. Knowledge واتە زانیاری و زانست، باشەیان زانین. Variety واتە جۆرا و جۆریەت، هەمە ڕەنگی لە شتەکانە. Virtue واتە چاکە، کاری خێر و چاکە و ئەو شتانە. Virtue. ئێستا دێم ئەمانی ئەم لاشتان بۆکەمەوە بە کوردی. ئەڵێ begins at home، لە ماڵەوە دەست پێ دەکات. لێرە ژوونکردنەوەکەی نووسیوە مەبەستی چییە؟ Your first duty is to care for your family. یەکەم گرنگی پێدانی تۆ، یەکەم duty واتە کار، واتە ئەرک با بڵێن. یەکەم ئەرکی تۆ ئەوەیە کە گرنگی بدەی بە خێزانەکەت. دووەم makes waste، دەبێت هۆی waste، لە دەست دەرچوون، لە دەستدان، بە فیڕۆ چوون، بە زایە چوون. Okay, ڕوونکردنەوەکە لە something done too quickly may be done carelessly. هەڵەیە هەر شتێک زۆر بە خێرایی too quickly کردت لەوانەیە ببێتە هەوای ئەوەی کە کارەکە بە carelessly بکەی. care واتە گرنگی پێدان، less ئەبێتە با بڵێن ئاپۆزیتەکەی پێچوانەکەی. careless واتە گرنگی پێنەدان. لی ئەبێتە adverb و بە carelessly، لە هەر شتێک بەپەلە کردی carelessly بێ، ینی بە ئیهمالی، بە کوردێکی ئیشەکەکەی بە ئیهمالی و کەم و کورتی و کەم تەرخەمی. Charity ببورن لەملان is a bliss. What you do not know، شتێکە تۆ نایزانی causes no worry or sadness. هەر شتێکە تۆ نەتزانی ینی ئەبێتە هۆی ئەوەی کە هیچ خەم خەفەتێکن نەبێ. is a bliss.
لا خۆلا کوردی خۆمانەها ئەڵێ نازانم ڕەحەتی گیانم ئەمەش ڕێک بە زبط با بڵێن ڕێک ئەوێ is a bliss هەنی شتێکت نەزانی بلیسە نەجاتت بوو ئێمالیە is the mother of good fortune sorry خۆی fortune لە ینی داهات باشە fortune ینی داهات پارە سامان هەموو شتانە زیاتر وەکو سامان با بڵێن ئەڵێ ئەم شتە بریتە لە دایکی سامان دایکی داهات دایکی پارە و پوڵ باشە ئەڵێ hard work brings rewards ئەڵێ ئیشی قورس ئیشی چاک ئیشی جدی باشە چییە brings دەیهێنێ چی دەهێنێ reward پاداشت is the spice of life spice يعني تونی و تفتێتی بەڵام لێرە بەمانای تام دێت ئەڵێ ها بریتە لە تامی ژیان ئەو شتەیە نەخۆڵێ بەخوا ژیان بۆ خۆشە تامی ژیان ئەو شتێ is its own reward پاداشتی خۆی هەیە don't expect praise for acting in a correct way ئەهاڵێ قەت چاوەڕێی praise دەستخۆشی و هەڵا و هەڵیا و چەپڵە و ئەم شتانە مەکە کاتێک شتێکەکەی بەڕێگایەکی دروست بە کوردیەکە ئیش بۆ دەستخۆشی مەکە یعنی ئەگە دەستخۆشیە ئیشە میشە کرد بە ڕاستی چاوەڕێی دەستخۆشی بکەیت باشە ئەمێ سەرش بۆ بۆ پێم ناتون doing different things makes life interesting کردنی شتی جیاواز و هەمەڕەنگ لە ژیاندا life interesting ئەکات ژیان چێژ بەخش ئەکات is power ئەم شتە هێزە is power ئەڵێ چی it can be an advantage to know something others don't ئەڵێ لانێ شتێکی advantage بێت واتە advantage لێرە ها شتێک لە بەرژەوەندی تۆ بێت بەرژەوەندی تۆ بێ بۆ مانایی کە تۆ لەو باشتر بی تۆ بەسەر ئەوە زاڵ بی تۆ لە کەسێکی تر باشتر بی ئەڵێ شتێکی ئەدڤانتەجە وایە لە بەرژەوەندی توێ ئەگەر تۆ شتێک بزانیت ئەذەرستان کاوانی تر نەیزانن باش ئێستا دێن بەیچام بگەنین و حەلیام بکەین تۆ دەتوانی you can pause the video as usual here and solve and do it by yourself okay? and solve all of these 7 examples by yourself otherwise you can just stick up with me لەگەڵ من بمێنی تو and we can do them together واتوانین یەکۆمیان بکەین okay so diligence وتمان عنی کۆشش هەوڵدان خەباتکردن قورسکارکردن ئەمە چییە دی بۆ بێت is the mother of good fortune مادری good fortune واتە هەوڵدان باوکی سامانە سۆری دایکی سامانە ینی بۆ سامان پیاکردن پێویستە diligence کۆششکردنت هەبێ haste واتە پەلەپەل is a sorry makes waste لای خۆمان ئەڵێ شەیتان پەلەی کرد چای خۆی کوێر کرد لێرە haste پەلەکردن makes waste واکە ئیشەکان waste بن بە فیڕۆ بچن 3 charity کاری خێرخوازی begins at home لە ماڵەوە دەست پێکە لای خۆمان ئەڵێن هەتا ماڵەوە سابێ بە مزگەوت حرامە تا شتە عیلەکەی خۆت پێویستە پێی بێ بۆ نیە شتەکە بەری بۆ مزگەوتیشکە چەنێ خێرە پێ لەم عیلەکەی خۆت دەست begins at home charity begins at home بەخشین لە ماڵی خۆت دەست پێکات ignorance واتە ئیهمالی is a bliss نەزانین ئیهمالێتی گێژ و وێژێتی چیە is a blissە نازانم ڕەحەتی گیانم ڕێگەوەیەکە لە کوردیا خۆمانێڵێن بۆی تەرجمەی زۆر حرفی نەکەین شتەکەمانەکە بم لابوولایە نەبین knowledge زانست و زانیاری is power ئەوە قسەی ماندێلاش لەگەڵ هەڵای گەر هەڵانە بەڵێ knowledge is power زانست و زانیاری هێزە قووەتە variety جۆرا و جۆریەت لە ژیانە is the spice of life باشە ها زۆر معقد نەبی لە ژیانە variety هەمە ڕنگ بی گەشتکەی ئیشیشکەی پارەش بکەیت و بە سەرفیشی بکەیت variety بکەیت ژیانت هەمە جۆر بێت the spice of life بریتە لە تامی ژیان virtue کاری باشە تەنها ئێفمانما is its own reward virtue ئەڵێ چاکەکاری خۆی کە چاکەکەی ئەیکی پاداشتی خۆتە یان پاداشتی ئیشەیەکی بریتە لەو چاکەی لەو مرتاحەیە کە نەفست هەستی پێکە مەرجنی هەر ئیشێکی چاکەت کرد چاوەڕێی پاداشت و پارە و دەستخۆشی بی بەڵکو ئەو ئیشە چاکەی کە خۆت کردوتە هەر ئیشەکە خۆی بریتە لە پاداشتەکەی چاوەڕێی هیچ مەکە ئۆکەی لای خۆمانڵە چاکە بکە و بیکە بەت چاکە بکە و بیدە بە ئاوا ئەمەش virtue is its own reward ڕێک ئەوەی چاکە بکە و بیدە بە ئاوا چاوەڕێی دەستخۆشی مەکە چاوەڕێی کەس مەکەکە پێ بڵێ دەستە خۆش بێ ئەوشتان هەر چاکەکە و کرد و لە بیریکە باش ئەڵێ چی pair work take turns explaining the proverbs in your own words ئەڵێ بەنەوە بە لەگەڵ هاوڕێکتە لەگەڵ کەسێکدا هەر قسەیەکی پندێکی پێشینانی
دەزانیت باسی بکە باش من بۆ نمونە لە کوردی خۆمانە پەردێکی پێشینان هەبێ سەبەتانەکەم بە ئینگلیزی ڕا بە خێرایی بۆی پامەکەتان بگات و خۆتان هەرچێکی ترتان زانی لەو دەفتەریکە بۆ کۆرسەکەتان داناوە بینوسن. So I'm going to give you a simple example. After me, you can write more examples in your notebook. Okay, so let's go ahead. بۆ نمونە لای خۆمان ئەڵێن دەستی ماندوو لەسەر سکیتێرە تۆش لەگەڵ ئینگلیزەکە مناقەشاکەن هاوڕێکتە لە کارەکەتە چوزاملانی عەرەبێک بێ کوردی نەزانێ گرنگ نییە. Okay, so ئەڵێ دەستی ماندوو لەسەر سکیتێرە ئەویش پێتەڵێ چی sorry what does that mean ئەڵێ ببوورەوە مانای چیە تۆش ئەڵێ a tired hand is on a full belly. belly واتە ورک سک ئەڵێ a tired hand is on a full belly. دەستی ماندووە tired hand is on لەسەر full belly لەسەر بابلین سکیتێرە تۆش پێڵێ a tired hand means someone who is working really hard. دەستی ماندوومانەی کەسێکە کە زۆر ماندووانە کارەکات زۆر بەجددی کار بکات. So when he's working he earns a lot of money. he earn ئەکات بەدەستی دەهێنێت پارە بەدەست دەهێنێت so he can feed the family. بۆ شێوازە دەتوانێت فیدی فامیلەکەی بکات و پارەدا بە خێزانەکە and so their bellies will be full. بۆ شێوازەش ورگیان پڕ دەبێت. ئینشاڵڵا لە وابڕێنە پێشووتر نمونەی زیاتریشتان نەدەمێ بەڵام ئەوەکو خێرابۆی تێبگەن چۆن پەندی کوردیش ئەکەنەوە بە بڵێن ئینگلیزی باش. So let's move to the conversation section as usual. This section is made to improve your speaking skills. ئەم بەشە بۆ ئەوەی کە سپیکینت باشترکەی بە خۆترکەیت و لەگە especially speak with confidence جاتەکە. So as usual we have an audio track. I'm going to play the audio track so listen to it carefully. After you listen to it I'll be back to help you to translate this whole transcript into Kurdish. So let's enjoy this audio track. Lesson 26. What does it mean? Page 64. Conversation. A. Listen. What is Emma's favorite proverb? What does it mean? Do you have any favorite proverbs, Emma? I really like laughter is the best medicine. What does it mean to you? It reminds me to find humor during difficult times. What about charity begins at home? What do you think it means? I think it means that the most important thing is to care for your own family. I'm trying to learn lots of proverbs, but it's taking me a long time. Don't worry. Rome wasn't built in a day. Welcome back بەخێر بێنەوە تەنها ئەوەیانتان زۆر باش گوێنە بدۆن worry Rome wasn't built in a day. ئەوان لوکاتە شەشەکە لاچوو باش با بیکەینە بە کوردی ئەڵێ listen گوێ بگرە. What is Emma's favorite proverb? خۆشترین پند باشترین پند و گونجاویان جوانترین پند بەلای ئێماوە چییە؟ What does it mean وەماناشی چییە؟ تۆماس و ئێمامان هەیە. تۆماس ئەڵێ do you have any favorite proverbs ئێمە ئەڵێ تۆ هیچ پندێکت بالاوە جوانە یان هیچ پندێکی جوانت هەیە؟ I really like laughter is the best medicine. لەخۆمان ئەڵێن پێکەنین باشترین دەرمانە. ئەمەش laughter is the best medicine واتە دەرمان. What does it mean to you? ئەڵێ بەلای تۆ مانای چیە و بۆ تۆ مانای چیە چی ئەگەینێ بۆ تۆ؟ ئەڵێ چی it reminds me بیرم دەهێنێتەوە بەڵام جیاوازی remind و remember با لێرە بۆتان باسکەم. remember خۆت بیرتەکەێتەوە. I remember من بیرم کەوتەوە خۆت بیرتەکە بعد it reminds me شتێک بە بیرتەهێنێتەوە. کەسێک پێت هەڵێ حادەسەکە بینی ڕووداوەکە بینی بیرتەکەوێتەوە موقیفێکە شتێکە بیرتەهێنێت بەڵام remember نا لە مێشکی خۆتە کەس بیرت نایێتەوە بە خۆت بیرتەکەوێتەوە باشە و remember ئەمما remind دەبێ یەکێک بیرت بهێنێتەوە. it reminds me ئەو شتە بە بیر مێنێتەوە. to find humor هەتاکو گاڵتە و گەب نوکتە باشە humor یعنی گاڵتە و گەب humor during لە کاتە سەختەکاندا ئەوم بیرێنێتەوە کە چەندێک کاتەکان سەخت بن هێشتا ینی دڵم خۆش بێت و شتانم. What about ئەم شتە چی لەبارەی charity begins at home? What do you think it means? پێ دوای مانای چییە؟ I think it means the most important thing is to care for your own family. ئەڵێ بەلای منەوە پێ بەبیر و ڕای من I think ئەوە ماناکەی بریتە لەوەی گرنگترینشە دەوەیە کە تۆ گرنگی بە خێزانی خۆت بدەیت. ئەوشەڵێ I'm trying to learn ئەڵێ من هەوڵەدەم to learn lots of proverbs هەوڵم کە فێری زۆرێک لە
پەندەکان بم but it's taken me a long time بەڵام کاتێکی زۆریشم لێبات ئێشەڵێ don't worry نیگەران مەبە Rome wasn't built in a day زۆر بەکاردێن پەندا لە خۆمانەڵین لە پڕێ نابێ بە کوڕێ لە پڕێ نابێ بە کوڕ Rome wasn't built in a day ڕۆما وڵاتی بەسی ڕۆما ئیتالیایە wasn't built in a day ڕۆژ دروست نەبووە کاتی ویستووە ئێستا بابین سینۆنیمی وشەکارەکانمان بەهێزکەین ئەڵێ practice the conversation then find the best places to add the sentences below to the conversation and practice it again بامانە معناکانی بزانین بکەینە سەرەوە if you know it pause the video here and do it by yourself otherwise wait for me ئەگەر دەتوانین بە خۆت حەلی بکە ئەگەر هیچ نات چاوەڕێی من بکە یەکەمیان ئەڵێ چی in other words لە لایەکی ترۆ بە مانایەکی تر put family first خێزانت بخەرە پلەی یەکەمە ینی با خێزانت یەکەم کەس بێت کە گرنگیان پێ دەیت ئەفزەڵیەتی یەکەمی هەبێت do it's hard to remember them all زۆر قورسە بیری هەمیانم بکەوێتەوە 3 I try to live by those words هەوڵەدەم خۆی گەتەرجمەی هەرفێکی I try to live by the هەوڵەدەم بە شانەوە بژیم بەڵام بەو مانایەتی ئەو شانە بکەمە بەرنامی ژیانمان و لە ژیانی خۆمان جێبەجێیان بکەم گویان بۆ بگرم people say laughing hills خەڵکی دەڵێن laughing hills پێکەنین چاکت دەکاتەوە باشە شیفات دەدات okay so the first one I really like laughter is the best medicine هەڵێ بەڕاستی بەلای منەوە laughter is the best medicine پێم وایە کە هاوکو باسمان کرد پێکەنین باشترین دەرمانە ئەمە کامانێ بۆ بێت I try to live by those words من هەوڵێم کە ئەمە بکەمە بەرنامەی خۆم حەزم لەمێ و حەزی شەکەم ئەمە بکەمە بەرنامەی خۆم دوای واڵە چی It reminds me to find humor during difficult times ئەمە ئەم بەبیر دەکەێنێتەوە کە لە هەموو کاتە سەختەکاندا مەجای خۆشی مەجای هیومر گاڵتە و گەپی هەرتیا بهێڵمەوە کاتەکان هەرچەنە سەخت بن people say laughing hills وە خەڵکیش دەڵێن پێ بکەنەوە وا چۆن وتمان پێکەنین دەرمانە یان پێکەنین باشترین دەرمانە laughing hills لێرە هێڵ واتە چاکردنەوە واتە خەڵکیش دەڵێن بەخوا پێکەنین چاکت دەکاتەوە دەرمانە I think it means پێم وایە کە مانای چیە that most important thing is to care for your own family پێم وایە ئەمە دەڵێت کە گرنگتریش دەوێت کە گرنگی بدەیت بە خێزانەکەت in other words put family first بەمانایەکی تر خێزانەکەت بە هەمیشە یەکەم کەس من لەلات دوایواڵ چی I'm trying to learn lots of proverbs but it's taken me a long time ئەڵێ پندێکی زۆر فێر مەڵام کاتی زۆریشی دەوێت ئەڵێ it's hard to remember them all ئەڵێ لەبەری کاتێکی زۆری زۆر قورسە هەمیانت بیرکەوێتەوە باشە ئەم جاری شەڵە مەرز نییەوانی من ڕێک وەکو من بیکەنەوە گونجێ هەندێک لە بۆشایەکان لەوانە شتێکی جیاواز بیان نزیک بن لە یەکەوە okay So let's move to language booster section پەرەدان بە زمانەکە لێرە شتانی خوێنمان بە کورتیچە so let's revise what we have studied up to this moment okay so note the different ways we ask about and say what something means say so تبین ڕێگە جێزانە بکە ئێمە چۆن پرسیارەکەین دەربارەی شتێک بۆ چۆنیش وەڵامە دەینەوە ئەڵێ do you know what it means what does it mean to you do you have any idea what it means what do you think it means ئەمە زۆر جار لە لایڤەکان ئایبینم کە لایڤەکەم لە ئینستاگرام ئەڵێن any do you have any idea what it means هیچ فکرێکت هیچ بیرۆکێکت ئەو مانای چییە هیچ شتێک شکەبی ینی خاڵت بۆی ڕوا مێشکت بۆی ڕوا خۆی لە هەمی باوتر ئەمێ ئۆکەی لەوەی دوایەویش ئەمێ لە دوایوانی تیش بەکارەنانێنە هەیە بەڵام دوانە زۆر بەکاردێن لە کاتی قسەکردنەوە ئاسانتریشن ئەو بە پرسیارکردنە کە کاتێک لە شتێک تێناگەی ئەتەوێت پرسیار بکەیت ئەگەر کەسێکیش پرسیاری لێکردی چۆن وەڵامە دەیتەوە بەم شێوازە ئەڵێ ڕاستە خۆیان دەڵێ it means ئەو ماناکەیت یان دەڵێ it could mean to ئەمە دۆر دڵنیای ئەڵێ بەخوا لەوانێ ئەو ماناکەی بێ it could mean to لەوانێ ئەو ماناکەی I think it means پێم وایە ئەو ماناکەیەتی باشە یاخود ئەگەر بۆ نوێیکی هەندێک جا قسەیەکت پێڵێت پرسیارێکی لێکە
شتێکی بیرەکەت ئەڵی بۆ خۆی پرسیارێکی زۆر جوان بۆ لە کاتێکی زۆر باشا کردێت ئەزانین چیم بەبیرێنێتەوە چی it reminds me to find humor during difficult time بۆ بیرمە هێنێتەوە بیرمە خاتەوە کە کاتەکان هەرچەندە سەخت بن هێشتا مەجای گاڵتەوە گەپ هیومر قسە خۆشی هەرتیابی هەڵمەوە یان چی it means laugh and you'll feel better ئەڵەمانە ئەوەی کە تۆ پێ بکەن و هەز بە باشیەکە یان چی it could mean to put family first لا نێمانە ئەوە بێکەمانە ئەوەی خێزان بکەیتە یەکەم کەس Okay, so back first I fairy like proverb turbin the harosh very like proverb trigger. Okay, so part B says take turns asking and saying what these proverbs mean. Beauty is only skin deep. So لكردي خو معنا علينا حال اخلاق شرطه. همش بيواك جواني تنها جواني بيسته. Beauty is the only skin deep. على تنها شتك لا بيسته. Okay, لا خو معنا اخلاق شرطه. انسان اخلاقي جوان به او بس. Okay. Love is blind لخو لا خوشمان لين خوشويستي كوير Love is blind زرجع كسي بيني لوري جواني ولوري هنشتود فرق يعني نبام الثروة وسامان يعني هر زوج لروز رو فرق أنا بس لكوتايا بيكو گونجاون هسايجيريان كرزاجن كتو جولي Love is blind خوشويستي كوير كيكي كت خوشويست Every cloud has a silver lining أما زور بكادي حسك زور بشيازك زور جان بيت عملهم كهرجيز لبيتان نجدو أما يعني شيء أقل سەری با بڵێن مەبەستی چییە مە خۆی ماناکەی ئێوەڵێ هەشتە هاڵێ خۆمانەڵێ ئینە مع العسر یسرا ئەڵێ لەگەڵ هەشتێکی ناخۆش کە بەسەر تا شتێکی خۆش دێ دوایژەڵێ فەئینە مع العسر یسرا ئەڵێ ئەگەر سیرکەین سیلڤەر لاین یعنی هێڵی با بڵێن ڕەساسی لێرە هەور ئەڵێ هەموو هەورێک ئەم قەراغ و ئەم هێڵە ڕەساسی هەیە کە بە دەوریا کێشامە باشە ئەم هێڵە ڕەساسیە سۆری ببورن عادەتەن لێرە هەورەکەمە بەسی لێ هەورێکی ڕەشی باران ناویە ناخۆشە ئەڵێ هەور هەرچەندە هەورەکە ڕەش بێ هێشتا سیلڤەر لاینی هەیە هێشتا ئەو هێڵە لاینی هەیە لە ئینگلیزیشدا لە زمانی ئینگلیزیدا سیلڤەر لاین بۆ شتێک بەکاردێت کە مانای ئۆپتیمیستیکێ بێ مانای گەشتبینی بۆی هەور هەرچەندێک ڕەش بێت هێشتا سیلڤەر لاینی هەیە و مەجای هەرتیاما بۆیە ئەو داوێک هەرچەندە ناخۆش بێ بەسەر تایەت هێشتا خێری تێ زۆرجار لە کوردی خۆماناڵێ خێری پێوێ خێری پێوێ Every cloud has a silver lining silver lining لە ئینگلیزیدا بۆ شتێکە کە ئۆپتیمیستیک بێ شتێک بێ جێگای گەشتبینی بێ بۆیە بۆم کردن بۆی هەرگیز لە بیرتان نەچێتەوە چۆ زۆر بەکاردەوە Okay, so I think the first proverb means the beauty is not important هەڵێ پێم وایە یەکەم proverb مانای ئەوەیە مەبەستی ئەوەیە کە جوانی گرنگ نییە کەسی بەنامەژە I think it also means پێم وایە کە فلان ماناشیە بۆ نەتۆ هاوڕادین لەگەڵ ئەوەیە I think it also means that we shouldn't put beauty first پێم وایە کۆمانایشی هێ نابێت جوانی هەمیشە ڕقەمێکی بۆ دانێن و حسابی بۆ بکەین وەکو یەکەم شت باش Love is blind باو نمونێشتان بۆ بکەم بۆ نم نەبووی جوانتر تێ بگەن Love is blind ئەگەر توانی بیکەی if you can do it just do it by yourself ئەگەر توانی خۆت بیکە ئەگەریش نا wait for me چاوەڕێ من کەسە بێتم Love is blind so I think the second proverb means that when a person loves another one he doesn't care about irregularities پێم وایە کە کاتێک کەسێکی خۆشەوەی گرنگی نابەدا بە irregularityەکان شتە نایاساییەکان irregular شتە نایاساییەکان okay گوێی پێ نادا هەر خۆشەوێت okay so listening look at these proverbs what do you think they mean گوێ لەم proverbانە بگرن ببوورە گروپ وەرکێکە هەڵێ تەماشام بکە لیسنینمان نییە ئەم پرۆڤێربانەمانیان چم بۆتان دەکەمەوە بە کۆدی بۆی باش تێبگەنە look before you leap یعنی هەنگاونا ڕۆیشتن okay leap هەڵێ پێشەوەی هەنگاو بنەی تەماشا بکە okay easy come easy go هەر شتێ بە ئاسان دەستت کە و بە ئاسانیش لە دەستە چێت okay یعنی هەر شتێک هەوڵت بۆ نەدا دوای بۆشی مەگری بڵێ بۆ لە دەستم نەدات okay بۆچی لە دەستمدا ببوورانی شتێ هەوڵت بۆ نەدا لەوانێ نێتە دەست ئەگە هاتیشە دەست زۆر باسانی لە دەست بە don't judge book by its cover ئەڵێ هەرگیز کتێب بە عینەکە هەڵمەخەڵەتێ بە با بڵێن بە کەڤەرەکە بە بەرگەکە لای خۆمان ئەڵێن ها بە ڕوخسار هەڵمەخەڵەتێ
don't judge a book by its cover بروخسار هالمخلطة okay so action speaks louder than words لكم كردار شرطة اوكي ترجمة حرفي يعني كردارا كان قسيان بلنترا زياترا لا وشكان بلان بو معنى هذا كردار شرطة قصة شرط يعني لاخو معنى انا هاله پاڵەوانی قسان و کۆڵەواری دەستان پاڵەوانی قسان کۆڵەواری دەستان great minds think alike زۆرجار ئەمە لە کاتێکا بەکاردێنها کەسێک بیر و قسەیەکەکەی کەسێک تریش هەمان قسەی تۆ کات و هەمان ڕای تۆی تۆژەڵێ great minds think alike پیاوە گەورەکان وەکو یەک بیرەکەنەوە don't cry over spilled milk ئەڵێ لە دوای شیری ڕژاو مەگریە بەڵام مۆمانە هەدێت کە ئیشێک ڕۆی لە دەست چوو تا على خمان الله اللي دوای چوومەکە عاق من ننکم بەڕەحمەت بێ زۆر جا نەسیحەتێ کردم ئەیوت نەکوێرەکانی بکە باخ نەهەتیمچە بە چراغ نە لە دوای چوو بکە ئاخ نەکوێرەکانی بکە بە باغ ینی کوێرەکانی ئەو کانی بەهارانە باخی لێ دروست مەکە لەبەری لە پایزانە وشکەکە ئەتەم پایزان ئاستی ئاوی زەوی دابەزێ بۆ نزمترین ئاست بۆمانە ناتوانانی پشتی پێ بباسی نەهەتیمچە بە چراغ هەتیمچە کەسێکە کە زوو پێگەیوە و لە خۆی باە بێ هەتیم چە نەهەتیم چە بە چراغ نەو کەسانش بکە بە چرا و پێشڕەوی خۆتان و پێشخۆتی بیت و چاوی لێ بکەیتەوە باشە هەتیم چە کەسێکە کە لە پڕا هەڵەتۆقێ و سامانی دەسەکەوێ بە ئەو شتانە وەلە لە دوای چوش بکە هەر شتێکی چوو ئاخی بۆ مەکە ئەوە توانین لەو حاڵەتە بەکاری بهێنیت باش با لیسنینەکەشتان بۆ بکەم listening see so we have this listening that says 5 people are discussing different situations. Which proverb would be appropriate to say to them? Number the proverbs in part A from 1 to 5. There's one extra. Yek lera la party eka shash proverb ma خوندوه. Esta 5 کس قسمان بوکن. ام 5 کسا ابي پیم بلیت که ام باسی بارودو خکاکا تو کام لو پرووربانی بکارین بۆ نمونە با نمونەتان بۆ نمونە کەسێکمانە پیشەکەی لە دەستدا دانیشتۆ خەمی لێخوا خەفەتی لێخوا okay for example we have a person who lost his job and now he is sad he's complaining about everything he doesn't want to find another job he's always thinking about the last or let's say the recent job so it just makes him upset کەسێکمانە ئیشەکەی لە دەستدا زۆر بێتاقەتە چیە تۆش لەم کاتانە چی بەکارێنە ئەڵێ چی don't cry over spilled milk لە دوای چوومەکە ئاخ یعنی شتێک چووە باشە ئۆکێ منە سەودیۆ تراکەکە پڵەیەکەم و بە جوانیجی لێ بگرن Page 65. Listening. B. Listen. 5 people are discussing different situations. Which proverb would be appropriate to say to them? Number the proverbs in part A from 1 to 5. There's one extra. Number 1. I was watching TV last night, one of those talent shows. There was this one guy that got up to sing. He looked kind of strange. He wasn't very good looking, and he wasn't dressed very well. I wasn't expecting much, to be honest. But then he opened his mouth and started to sing. The audience went crazy. He was incredible. I wasn't expecting him to be so talented. Number 2. I have this nephew. His name is Johnny, and he's a pretty good kid. I try to act as a role model for him, you know, to teach him right from wrong. I give him advice and tell him how to behave, but he doesn't always do what I tell him. He sometimes acts just like me, even if it's not the best way to act. It's frustrating. I wish he'd listen to me more and not just copy what I do. Number 3. I saw this Italian motorcycle that looked really cool. I decided right then and there to buy it. I couldn't really afford it, but I bought it anyway. Well, it's been giving me headaches ever since. I don't have a place to park it, so I have to pay for a parking spot. And I didn't know, but it uses a lot of gas. Gas is really expensive these days. It seemed like a good idea at the time, but I know now I should have thought about it before buying it.
شتێکی کڕیوە بەڵامستا بانزین زۆرە خوات شوێنی نییە لێ ڕاگرێ بۆ look before you look پێشەوەی بڕۆیت هەنگاو بنێ پێشەوەی شتێک پێی بیری دەکەرەوە. Number 4. I just got my exam results this morning, and I did really poorly. I wanted to study last night for my exam, but my friend called me and invited me to a movie. I went, and then we went out for pizza. I got home really late, so I didn't study at all. And of course, I didn't do well. I'm so stupid. Why didn't I stay home and study last night? Number 5. Last month, I won some money in a contest. I just entered and won. How lucky is that? Anyway, after I got the prize money, I went a little crazy. I took a short vacation with my friend Wendy. I took her to Hawaii with me. I bought some nice clothes, ate at a few expensive restaurants, and before I knew it, I spent all my prize money. It's like it just disappeared. My life doesn't feel that different, almost like it never happened. لە کۆنتێستێکە پاری بردەوە میشو هاوڕێکی بردەوە بۆ هەوایی بۆ گەشتکردن وە چوونەتە مادام شتی خۆشیان خوارد وەختێکی زانێ پاری پێ نەما هێزی کەم هێزیگە و لە مسابقەیەکە پارەکەی بردەوەتەوە یەک کۆڵپاری بردەوەتەوە یەکسەر نەیزانێت چۆن تەخشانە پەخشانی کردو ئەوە ئەمە سەبارەت بۆ باشان speak with confidence معنی وەکو هەمیشە حەزانکەمان بەشە قەت قەدی هەمالکەم لەبەری یارمەتیدا نەدا لە بەیسکردنی ئینگلیزیەکەتانە speak with confidence چۆن بە متمانەوە قسە دەکەیت. I'll write 3 interesting proverbs you know from your own culture or from another culture. I'll say about train پند بنووسە لە کلتورەکەی خۆت یا لە کلتوری کەسێکتە من وەکو هەمیشە یەکێکتان بۆکەم ئەوەتری خۆتان بنووسە بۆ من لە کوردی خۆمانە بۆ ناڵیت کە دەستشکا خوارە بێت بۆ مانایی کە کێشەیەک هەبوو تا کێشەکە بووە یەڵا ئیسە دیارە خوار بووە کێشەکە دیاریدا و هەمومانی بینین هەلی بۆ بدۆزنەوە. So, for example, when a hand breaks, it bends. When a hand breaks, katek desash kid, it bends. Dechameto. Yeah, Basha. It means that when there is a problem and you know that this problem exists, okay, so stop complaining and start finding a solution for it. Katek kesheke way دەزانی ئێگزیستە بوونی هەیە کێشێ stop complaining وەز دە بیرروبیانە شتانە بێنە start finding a solution دەست بکە بە دۆزینەوەی solution و حلێک بۆ کارەکە باشە کاتە بۆ نمونە ئەو نموناڵیم when a hand breaks it bends مە پندێکی کوردیە کردومانەوە بە ئینگلیزی when a hand breaks it bends تۆ دەتوانی لە خوارەوە نمونەیەکی کوردی بنووسە بۆن کە ڕیش بە ڕیشەوە بۆ بێ شانەی بۆ هەڵگیری ئۆکەی تۆ دەتوانێت پندانە بە ئینگلیزیەکەی بینوسی تۆ تەرجمەی مەرز نیە دەقیق بێت تەرجمەیەکی حرفی بۆ بکە و پاشان بە ئینگلیزیەکەی ڕوونکراوی لەسەری بۆ ئۆکەی guys ئەزانم زۆری خان sorry it took too much time کاتێکی زۆری ویست but believe me it deserves بەڵام شایانی بوو خۆشتان نزان okay so until the next lesson peace out خواتان لەگەڵ